بەڵێ خوێندکارانی ئەزیز، وانەی ئەمجارەمان باز لە ناسەرۆکان و سەنگاندن دەکەین. بابین بزانین ناسەرۆکانی ترش و تفت واتای چی؟ ئەو ئاوێتانەن ڕەنگیان دەگۆڕێت بەچی؟ بە گۆڕانی پێچی گیراوە. واتا تاوەکو گیراوێک پێچەکەی گۆڕانکاری بەسرا بێ، ڕەنگشی گۆڕانکاری بەسەردادێت، چونکە ڕەنگ لە ترشەکان لەگەڵ تب لێک جیاوازن. پرسیاری یەکەم، پێچی گیراوە بە چەند ڕێگە دەپێورێت؟ دوو ڕێگە. ڕێگەی یەکەم PHP و کە ئامێرێکە ڕاستەوخۆ پێچەکە پێوێ. ڕێگەی دووەم ناسەرەوەکان. ناسەرەوەکانش دوو جۆرن: ناسەرەوە گشتیەکان و ناسەرەوە تایبەتیەکان. پرسیاری دووەم: بۆچی ناسەرەوەکان ڕەنگی PH یان دەگۆڕێ؟ چونکە ناسەرەوەکان یان ترشی لاواز یان خۆ تفتی لاوازن. ئەگەر سەیرکەین لێرەدا HIN مان هەیە. HIN کەوا ترشێکی لاوازە، باشە، وەک ناسەرەوەیەک کە بەکار دەهێنرێ کاتێک پرۆتۆنەکەی لێک جیایە بێتەوە، ئەبێتە H موجب و IN سالب. واتە HIN لێرە بە ترشێکی لاواز دادەنرێین، IN سالبەکە هاوڵ تفتێکە، وەکو هاوڵ تفتێکی بەهێز ڕەفتار دەکا. سەیرەوە تێبینی بکە: ناسەرەوەکانی ترش و تفت چین لاوازن. لێرەدا HIN-ەکەی کە هەمانە چیە؟ ترشە. و هەروەها ئەو IN-ەی کەوا هەمانە تفتە. واتە ئەگەر سەیر کەین لە ناو گیراوەی ترشدا، خەستی HIN گەورەترێ بێ لە خەستی IN سالب، بەڵام ناو گیراوەی تفتدا خەستی IN سالب گەورەترێ لە خەستی HIN. کەواتە ئەگەر سەیرم پرسیارانە بکەین لێرەدا، پرسیاری یەکەم: لە گیراوە ترشەکاندا ئەو ناسەرەوەی کە لە بنچیندا ترشی لاوازە بە یەکێک لەم شێوازە دەبێت چێ بوو؟ HIN ئێستا باسمان کرد، وەڵام دی ڕاستە. پرسیاری دووەم: لە ناسەرەوەکاندا ئەو هێمایی کە گوزارش لە ئانایۆن وەکو تفت دەکا، IN سالب ئانایۆنێکە کە وەکو تفتە، بریتیە لە چێ؟ IN سالب، وەڵام بی ڕاستە. سەیرم پرسیارەکە: ڕەفتاری ناسەرەوەکان لە گیراوە ترشەکان چۆن دەبێت؟ یان پرسیار بە شێوازێشکە: بۆچی لە گیراوە ترشەکاندا ڕەنگی کاخەزی گوڵە بەڕۆژە سوور دەبێت؟ ئەگەر سەیر کەی HIN لێرە بە ڕەنگی سوور کردوومانە، چونکە لە ترشەکان ڕەنگی سوورە، تفتەکانش ڕەنگی شینە، IN سالب کە تفتە بە ڕەنگی شین دامانەوە، چونکە لە گیراوە ترشەکاندا ئایۆنی IN سالب وەکو تفتێکی بڕۆشلی ڕەفتار دەکات و کەوا دەبێتە هاوڵ تفتێکی بەهێز، باشە، هاوڵ تفتی بەهێزش توانای وەرگرتنی پرۆتۆنی زۆرە، بۆیە ئەو پرۆتۆنە وەردەگرێتەوە HIN دروست دەکاتەوە. کە HIN دروست دەبێتەوە، واتە ئەو HIN-ە بە لێکەڵ نەوەشاوی دروست دەبێت و دەمێنێتەوە HIN-ش چیە؟ ترشە، بۆیە ڕەنگی سوور دەبێت. بەڵام ڕەفتاری ناسەرۆکان، پرسیاری دووەم: لە گیراوە تفتەکان یاخود لە گیراوەی تفتەکان ڕەنگی کاخەزی گوڵە بەڕۆژە شین دەبێت، بۆچی؟ چونکە ئەگەر سەیری کەین ئێمە ئەو IN-ی کەوا هەمانە سالبە، باشە، کە تفتە OH، تفتش OH بوونی هەیە، ئەو OH لەگەڵ ئەم پرۆتۆنە یەک دەگرێ و دەبێ بە چێ؟ دەبێ بە ئاو. کە ئەم پرۆتۆنە بوونی نەما، IN بە سالبی ئەمێنێتەوە، IN سالب ئەمێنێتەوە، کەواتە لەم حاڵەتە گیراوەکە IN سالب دروست دەکا و بە لێکەڵ وەشاوی دەمێنێتەوە. هەرچۆن لە وەڵام نوسیمانە، چونکە لە گیراوە تفتەکاندا ئایۆنی OH-ی سەرچاوەی تفتەکە لەگەڵ ئایۆنی پرۆتۆنی ناسەرۆکە یەک دەگرێت و ئاو پێک دێنێت، ئەمەش دەبێتەوە هۆی زۆرتر لێک هەڵۆشانی گردەکانی ناسەرۆکە بۆ جێگرتنەوەی ئایۆنەکانی پرۆتۆن، بۆیە خەستی IN زیاد دەکات و گیراوەکە ڕەنگی ئایۆنی IN دەگرێت کە ڕەنگێکی شینە. پێناسەی بواری گواستنەوە: بریتیە لەو بوارەی PH کە ناسەرەوەکە ڕەنگی خۆی تێدا دەگۆڕێ. بوارێکی PH-شە ناسەرەوە ڕەنگی خۆی تێدا دەگۆڕێ. ئەم خشتەیە زۆر گرینگە خوێندکارانی ئەزیز، ساڵانە پرسیاری تیا دێتەوە. بابین بزانین چۆن فێری ئەم خشتەیە بین. بۆ گوتمان چوار جۆر سەنگاندنمان هەیە کە لەم خشتەیە باسمان کرد. ئێستا دین باسی دەکەین باب نووسین جۆرەکانی سەنگاندن. باشە، چەند جۆرمان هەبوو؟ چوار. یەک، ئەگەر جۆرێکی سەنگاندنمان هەبێ پێ کاتبێ لە ترشێکی بەهێز و
تفتيشي بهس زوري دومان ترشي بهزو تفتي لاواز جوري سيم ترشي لاوازو تفتي بهس جوري چوارم ترشي لاوازو تفتي لاواز باش اما دياري كني جوري گيراوكي باو زاين چه جوري گيراوك دروز دكا هر كاتيك ترشيكو تفتيك تهبو هر دوچيان بهز بون باشا او گیراوه گیراوه چی چی درستکا هاو کش بلام اگر ترشکت بهیز بو یا تفتکت بهیز بو کهویان بهیز بو گیراوه که او جوری اصلا دوام ترشکی بهیز تفتکه لاوازه که واتا جوری گیراوه که چیه ترشه خوی واتا ترش لجوری سیم تفتکت بهیزه بو یا جوری گیراوه که چیه تفته لجوری چوارم اگر هر دوچیان لاواز بو دیاری کردینی جوری گیراوکی استمه به ایلا لره کی ایو کی بیو که لبندکانی دا هاتو باسی لیو دکره بوی دیاری کنی پی ایر چوکی جوری گیراوکشی استمه به لیره باسی لیو ناکن باشا اگر گیراو یک من هبه هاوکش به پی ایر چوکی دبه چون به او حتما پی ایر چوکی یکسانه با حوت اگه گیراوه که ما به ترش به پیرچکی چونه؟ پیرچکی بچوکتره لا حوت اگه گیراوه که ما به تفت به پیرچکی گوره تره لا حوت هینی چوارمش نتوانین دیاری بکن کواته ده توانین بلین پرسیار ما موسا چون ده تو دکره بود به تو بله جوری کسنگاندن من هی پی کاتو لا ها دوم باسکین ترشی به هزو تفتی لاواز آیا جوری گیراوکه چیه؟ ترشه خویا خود ترش دکره بود بیتو بله ترش جوری سنگادر مانه پی که توله ترشه چی بیزو تفتی چی لاواز آیا پی ارچکی چونه؟ علی پی ارچکی بچوکتره لا حوت دکره بود بیتو ام جاره ان نله ترشه چی بیزو تفتی چی لاواز شیوگ داته بله اگر ام شیوگ مانه بی اش سی الو چه این اش سری ایتو دبی بزانی ترشه چی بیز و تفتی چی لاوازا که واتا اینن چی بله گیراوه که چی علی ترشه چی بله پیشه که چون علی بچوکتره لحوت و با عکسو دکره بله پیش یکم هیه بچوکتره لحوت باشا جوری سنگان نکت چیه مادام بچوکتره لحوت گیراوه کم ترشه مادام ترشه دیاره ترشه که بهز بگوی درم ترشی بهز و تفتی لاواز اگر بو یوتای پیشه کت گوره تره لحوت علی تفته پیش گوره تره لحوت که تفت بیه دبی تفته که بهز بگوی درم تفتی بهز و ترشی لاواز اما شوازی پرسیار لسر اما بم شوازه بیزانه چی ترش من هیما وصا بیزانین اما مرز نیه امنو منانی که داواتم پید به اش سیل و این اش سری دکره شوگی تر مانده لباتی اش سیل ترشش که به هز بیه لزیاتی تفتی لاواز این اش سری تفتیش که لاواز بیه یعن بو نمونه یکم که هر دو چیان به هزن دکره بون اش سیل و این ایو ایج بیه مرزنی ایلا او دو شوگش به اگه در بید لنمونه سیم زوری سنگانی سیم ترشکت لوازه بون ایج ایفو تفتکت به هزا اینه او ایج بی باشا و نمونه گنجاو ناسروی گنجاو بو ام زور سنگان نانا چیا باسی لیو دکی نستا ناسروی گنجاو بابین باسکین به شواز یک لیره رون کرنوی جوان ترد لسر سید که ایما اوت من چند زون گیره و مانه ایستا لیره باس من کرد اوت من اگر یک هبه هاو کش به دو هبه ترش به سه هبه تفد به ام سیانه ایما خوی اگر سید کین لا هاو کش و ترش و دست پیه کین دو جور مسیل مان هیا یک لوانا مسیلی سور و فاریزا مسیلی پرتقالی باشا سید که لیر دا قصد سر حاوکش و ترش دکین قصد سر تفد ناکین تفد واز لیبینا تنها او دو مسیلی سور و مسیلی پرتقال هر کاتیک
ئەم دوو مەسیلەت بینی دوو زۆر مەسیلمانەیە، یەکیان هی هاوکێشە، یەکیان هی ترشە. بەو شێوازە لە بەریکە چۆن چۆنی مامۆسا، یاڵا هاوکێش لەگەڵ ترش کامیان تامی ترشە؟ حتما ترشەکە. ئێستا بابزانین ئایا پرتەقاڵ ترشە یاخود سوور؟ حتما پرتەقاڵ ترشە. کەواتە لێرەدا دەتوانم بڵین مەسیلی پرتەقاڵ ترشە و مەسیلی سوورەکەش دەبێتە چی؟ هاوکێش. باشە، لێرەدا بۆ نمونەیەمان زانی بابین دوو نمونەی ترشمان هەیە بینووسین. دوو جۆر برۆمۆمان هەیە: برۆمۆسیمۆڵی شین یاخود برۆمۆفینۆڵی شین. ها، دوو جۆر برۆمۆمان هەیە. هەردووچیان چییە؟ برۆمۆنا، برۆمۆ برۆمۆ، شین شین. چیان فەرقە؟ سیمۆڵ، فینۆڵ. باشە، یاڵا چۆن لێکی جیاکەمە مامۆستا؟ سیمۆڵ سئە، ئەنجا چە بە سئی کوردی چە بە سئی عەرەبی گرنگ نیە. یاڵا مەسیلی سوورەکە سئی تیایە؟ مەسیلی پرتەقاڵەکە مەسیلی سوورەکە. کەواتە سیمۆڵەکە لەگەڵ مەسیلی سوورەکەیە کە دەبێتە هاوکێش. فینۆڵەکە ئەوەی تر دەمینێتەوە لەگەڵ مەسیلی پرتەقاڵەکە ئەبێتە ترش. کەواتە لێرەوە بۆمان بەدەر کەوت دوو ناسەرەوەی گونجاو بۆ هاوکێش دەبێت چێ و چێ بن؟ مەسیلی سوور لەگەڵ برۆمۆسیمۆڵی شین. بۆیە لێرەدا ناسەرەوەی گونجاو بۆ جۆری سەنگاندنی ترشی بەهێز و تفتی بەهێز کە گیراوەیەکی هاوکێشە مەسیلی سوور و هەروەها برۆمۆسیمۆڵی شین و بۆ ترش مەسیلی پرتەقاڵ یاخود مەسیلی پرتەقاڵی یاخود پرتەقاڵی مەسیل هەر ڕاستە، وی ترش مەسیلی سووری مەسیل هەر ڕاستە و برۆمۆ فینۆڵی شین. باشە، چیترمان ماوە؟ جۆری سێمان کەوا گیراوەیەکی تفتە، هەردووچیان فینۆڵن. یەکیان فینۆڵی سوورە، یەکیان فینۆنۆفسالینە. واتە ئەگەر سەیەکی هەردووچیان چین؟ فینۆڵن. بەو شێوازە لێکی جیاوکەوە. کەواتە بابین دووبارە کەینەوە. جۆری یەکەممان کەوا لە ترشی بێز و تفتی بێز پێکاتوە گرایەکی هاوکێشی دروست کردووە مەسیلی سوور لەگەڵ برۆمۆسیمۆڵی شینە. جۆری دووەممان ترشی بێز و تفتی لاوازە مەسیلی پرتەقاڵ لەگەڵ برۆمۆفینۆڵی شین. جۆری سێمان کەوا گیراوەیەکی تفتە فینۆڵی سوور لەگەڵ فینۆنۆفسالینە. وەتە لێرەش بە جوانی دیاریمان کردووە. سەیر کە جۆری یەکەم ئەها ترشی بێز و تفتی بەهێز مەسیلی سوور لەگەڵ برۆمۆسیمۆڵی شین. جۆری دووەممان کە ترشی بێز و تفتی لاوازە مەسیلی پرتەقاڵ لەگەڵ برۆمۆفینۆڵی شین. جۆری سێمان ترشی لاواز تفتی بەهێز کە تفتە خوێە فینۆڵی سوور و فینۆنۆفسالین. پرسیار چۆن دێتەوە مامۆستا؟ بۆ نمونە بۆمان دێتەوە ناسەرەوەی گونجاو بۆ ترشی بەهێز و تفتی لاواز کام لەمانەیە؟ چ لە پرسیارەکە نووسرا بوو؟ مەسیلی پرتەقاڵ، چ نووسرا بوو؟ برۆمۆفینۆڵی شین. هەرچێکیانی دابوو ڕاستە. باشە، یا بۆت دێتەوە برۆمۆفینۆڵی شین ناسەرەوەی گونجاوە بۆ کام جۆری سەنگاندن؟ دەڵێی ترشی بەهێز و تفتی لاواز. لەگەڵ ئەوەشدا شتێشکی زۆر گرنگەیە پێویستەکە بیزانی ئاگادار بە چیە مامۆستا؟ بواری گۆڕانی پی ئێچی هەر یەک لەم جۆرە ناسەرەوانە. بۆ نمونە مەسیلی سوور لە 4.4 بۆ 6.2 بواری گۆڕانی پی ئێچەکەی، برۆمۆسیمۆڵی شین لە 6.2 بۆ 7.6 دەبێت لە بەرت بێ. مەسیلی پرتەقاڵ لە 3.1 بۆ 4.4، برۆمۆفینۆڵی شین لە 3 بۆ 4.6. باشە، جۆری سێمان کە تفتە خوێە فینۆڵی سوور 6.4 بۆ 8، فینۆنۆفسالین 8 بۆ 10. شتێشکی ئاسانت فێرکەم. ئەگەر سەیری کەین ئەوەی جۆری سێم کە تفتە خوێە ئەها فینۆڵی سوور و فینۆنۆفسالین پی ئێچەکانیان لە سەروی حەوتەوەیە، ئەها
6.4 حساب مکه بلی ها او هشتا لگل او هشتا اوانا سروی حوتوان با شواز بیناسوا یعنی گل برش نکه لحب جادن داداتی با شواز بیناسوا یعنی چی فینولی سور چی فینول سالین که دراو پید لم دوی یه چیانن انزا اوت دبی لبر بوان اها جوری دوم من که ترش خویا پی ایچی ترش اها لا خوار حوتو حسابی با کس چوار و سی و پینج و ها اوانا ها سی و چوار اندیو تا و هی هاو کش لدورو بری حوت نزیک حوت شش حوت او ها با شواز بیناسوا باشا اما سبارت با سيري أميوني يبكى وقباس من ليو كرت وطمان ترش رنجي سورة ترش تفيد رنجي شينا ودتوين بلين هاو كيشش رنجي صوزة بلام آقا دار بقى رنجي برتقالي زردو اوانا هموي داتيتا قالبي ترشوا ورنجي صوز قالبي توبرو شيني اروا اتيتا قالبي تفتوا باشا بسياري يكم بوتی کاخزی گوله بروژه لگیراوی ترش رنگی سوره و لگیراوی تفد رنگی شینه ها کارکی دگره تو بو امقصه چون که لگیراوی ترشکان خستی پروتون زوره کواتا که خستی پروتون زور دبه HIN دروز دبه تو بشیوی حل نوشایی دمینه تو رنگ HIN شکه ترشه رنگی سوره بی بلام لگیراوی تفتکان خستی هایدروکسی زور و پروتونکه بخوی دبه و بز IN دمینه تو رنگ IN شتفت و رنگی شین دبه کاخزی گلاب روژا بواری گرانی پی اچ کی لچند ل 5.5 بو 8 اگا دربا 5.5 تا اوکو 8 بواری گرانی پی اچ کی سال گلا سال کانو قسی هات بو سیری امانکا مسیلی پرتقال استا باس مان کر مسیلی پرتقال پرتقال تر شکواتا گیراوی چی ترشا بو ل ترشی به زوتتی لواس پکاتو ام ناصر به ترشی شی به هستر دادن دریل ناصر و کانتر بو چی چون که رنگی لپی ایچی کم تر لحود دا گاره بو چون که ترش خویه پی ایچی دا بی لحود بی چوک تر بید چون که ترش ایچی به هز و حوال تفتکی لوازه بو یا پروتونی برز نبی رنگی ناو گاره بشوی چین این دراوی دمینی توار بشوی ایچ آین گری من فینو نفسالین هاود ما فینو لکان تفتن باشه واتا لترشی لواز تفتی بیس پیکاتون ام ناصر و بترشی لواز تر دادن دریل ناصر و کانتر رنگی لبواری پی ایچی برز دا دا گوارد بسیاری دوم بوچی و ناصرانه که رنگیان لپیه چی خوار حود دا گوارد بترشی چی بیست دانه لی ناصر و کانی تر چون که لچی لترشی بیز و تفتی لواز پیکاتون پیناسی ناصروی گشتی ناصروی گشتی چیا؟ او ناصروی بچ تیکل کنی چن ناصروی که جیاواز آماده دا کرد واتا چن ناصروی چی جیاواز مانه بی بونم نه ای ناصروی که B ناصرویش تر C ناصرویش تر تیکلی دکین لنا دفرگ ده اینین پی دلین ناصروی گشتی که آتا او ناصروی با تیکل کنی چن ناصروی که جیاواز آماده کرد و کاخذی پی ایش پیپا کاخذی پی ایش چیا؟ بریتی لو کاخذی که لگیراوی ناصروی که گشتی ده نقوم دکره کاتی ناصروی چی گشتی منه کاخذی پی ایش اکی دکین ناو گیراوی نقومی دکین رنگی کاخذ که ده گوره با پی رنگه که اگر سور بیتر شو شین بیتفت و سوز به هاو کشه دیاری دکرید ام کاخذ توانید هر رنگی لرنکانی شبه گی بیندرا و ور بگرید با هیوده توانید هر پی ایش چکی گیره و زیاواز کن بناسین و آیا ترشه تفته چیه پی ایش پیو چیه؟ اما وینه که ایتی پی ایش پیو آمیره که بکر ده با پیوانه کرنی پی ایش چی گیره و کن با هی چیه و با هی زیاوازی ارکی نیوان دو زم سری الیکترودی که دند راول لناو گیره و که سری ام قصه که زیاوازی ارگ لگل گورانی خستی اینی هیدرونیوم لگیره و ده ده گوره گورانی خستی اکی بگوره خستی اکی بگوره اویش ده گوره دیاری کنی پیش گیره و لرگی پیش پیو وزور ورترو گونزاوتره براورد با ناصر وکان چون که پیش پیو راستا خوب پید دل پیش اکی چنده بلام ناصر وکان باز رنگ کهید با دیاری دکا کرنگ کهید با دیاری دکا بونم نگه سیری وینیب کهینو بونم نه او رنگ پرتقالی دیاری دکا کالا یعن زرده چی میلو توغا نازانی که پی ایچ اکی بزر وصل اصد دو پوین چنده سی پوین چنده سنگاندن بابتیشی زور گرینگ سالانه لوزاری پرسیاری تیادیتوا پیشوی برینستر پرسیار حسابی کن پیناسی چی سنگاندن دکین باشا سنگاندن مانه تایتریشن ده بله بریتی لکرده تیه کرنی بری پیویستی پیوراوی گیراوی چی خستی زندراو با تاو کار لکردن لگل بری چی دیاری کرای گیرایش خستی نزندراو بابین جوانتر فیر بین دو گیراو من هیا باشا اما دفر یک من هیا
اگر سیری کن گرایش جهت دفرش کدینین ایکین ناو او اما یان کوا اضافه یکین وگل وینا کدیاره آها اما خاصیه کل ناو ام بیروت دندراوا باشه دندراوا گرایش کن او بیروت دندراوا کدین خاصیه کو قبارکی زندراوا ایکین ناو گرایش تروا لیر دا خاصی نزندراوا و هر واقع قبار لری تعقد دوزینوا کواتا تیکال کردینی گیراوی که خستیکی زندراوه لگل گیراوی اشتر که خستیکی نزندراوه لرگی او گیراوی که خستیکی زندراوه خستی نزندراوه که دوزینو اما پیناسا که ایتی یعنی دیتوانی با شوازه دای برژی زور اصاییه کرده سنگاندن رگی هستیار منده داته با دیاری کردنی قباری کیمیایی یعنی هاوهیزی گیراوه ترشویا خود تفتکن سنگاندن بود چه بکرده اوش کرنگا بود یاری کرنی قباره کیمیایی یعنی هاو هیس یک دو دوزینوی خستی نزاند رو باشا دو پیناسه گرنگ من هیلی را پنتی هاو هیزی و پنتی کتایی اگر سیر کن اوینی کوالا بر چاو مانا دو گیراوی اما یکم اما دوام اماش دفری چکه باشا باوا دابنین او یکم ترشا اوی دوام تفته که تکلی دکین اکین نا او دفری سیمو که تکلی دکین لو حالتی که تکلی دکین دکری گیراوی چی هاو کش دروز بیه دکری ترش دروز بیه دکری تفت دروز بیه باشا پنتی هاو هیزی خالی هاو هیزی چیه بریتی لو پنتی لو خالی که دو گیراوی او دو گیراوی یکم دوام دو گیراوی ببری کیمیایی نا هاو هیز بکرده هندین خاله که دو گیره و بری کیمیا نهایز بکار دیندرین لچی لکردیشی سنگاندن اما پیناسه که ایتی پنتی هاو هیزی واتا لأسنای تیکل کردنی لو حالتی که لأتر او گیره و ترشتفته که تیکل دکین چکا سنگاندن لنوان ترشتفته اگه دار با تیکل دکین خاله لخو خاله که یک دگرن و بری چی کیمیا نهایز او گیره وانا بکار دیندرین ترشتفته که لکردی سنگاندن پیدلن پنتی هاو هیزی پنتی کوتایی چیه بریتی لو پنتی که رنگی ناصر رو تیداده گارد بانم نام ترشی که همان اگه ناصر اگه بکر من هنوه باشا او تفتش که تیکل دکن رنگ که گرانکاری بسره ده حالی رگسی که نو سوره اما رنگش که اما سوز بوا لکرده چی سنگانده ام تیبینیانه زور گرینگه پیوی سکا بیزانی تیبینی یکم پنتی هاوهزی نا تواندرد کرده یعنی دیاری بکرد بلام ده توانده ببینین رنگ و گرانی شوینکی بخملندرد تیبینی دوم لکاتی بدی هنانی پنتی هاویزی لکاتی که پنتی هاویزی بدی دکره گورانی چی خیرای پیش رو داتو دواتر هیواش دبیتو تیبینی سیم لکاتی دروزبونی پنتی هاویزی هم دو خالو زانه یک قباره دو گیراوکا کیمیایان هاویز دبن کی هاویز دبن خستی هایدرونیوم و هایدروکسید هاویز دبن تیبینی یکی تر پنتی هاویزی دیاری دکرید با هوی بکار هنانی یک پی ایچ پیو دو ناصر وکن تیبین یکی کتایی لکاتی دروزبونی پنتی کتایی رنگی گیراوکا بطاوی دا گوره و رنگی چی نوی پیگ دیت واتا اگر سیری کن او رنگانا گو اها لیر سوره اما رنگش که دکرشیم بیت لکاتی تیکل کنیا رنگشی سوز دکره پیدا بی اگر هاو کش بی اگر برو ترشیتی بروا ترشکت بیز بیت تکد لاز بی برو ترشیتی دروا او کاتلو حالتا رنگی برو سوری یا خوز زردی دروا سیاری یکم ناصروی بروموسیمولی شین باشتره لکاخذی گلاب روژه با دیاری کنی پیش با چی؟ چون که اگر سیری کن بروموسیمولی شین چون که بواری رنگوران لکاخذی گلاب روژه لنیوان پیشی 5.5 با 18 او بواره واتا 5.5 با 8 ماوکی نیوان 8 ناقص 5.5 که دکاته چند دونی بواری گورانکی نیوان یان چند دونی و بلام هینیک ناصروی بروموسیمولی شین اگر سیر کنین لشش پوین دو با حوت پوین ششا زیاوازی حوت پوین شش و شش پوین دو چندکا یک پوین چوار آیا زیاوازی کم یان کم ترا هیمو بروموسیمولی شین که یک پوین چوارا بویا گونزاو ترا براورد با که خزی گلا براجا که واتا تکره دو جور ناصرو پیک براورد که بله که یان باشتر بو ناسی نوی دیاری کنی پی ایچ
جیاوازی نیوان بواری پیش گرانکه این بکه کامیان بچوکتری بل اویان گنجاو تره باشا چون چونی ما مصطیه نگیشتم سیر که بله که خزی گلو بر روژا بواری گرانکه پینز پوینت پینز بو هشتا باشا جیاوازی او دکاته چند دکاته دونیو بله برو مصیمولی شین بواری گرانکه 6.2 بو 7.6 جیاوازی که دکات زن 1.4 باشا 7.6 ناقص 6.2 که 1.4 کواته 1.4 کم تریا 2.5 1.4 بو یبله امیان گنجاو تره بسیاری دوم با چی او ناصرانی رنگیان لدورو بری پیچ حود دا گورید با دیاری کنی پنتی آویزی سنگان نیتر شبه زکان تفتر زکان بکردی ای چون که پیش که حوته خوی هاوکیشه که هاوکیشه دوی ترشکت بیز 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 تکشت بهز بیه یان بو چی او ناصرانی کرنگ یان لب پیشی بچوکتر لحود دگوره ترشان رفتار دکن چون که پیش بچوکتر لحود لترشی بهز و تفتی لاواز پیکاتو یا لپیشی گوره تر لحود لتفتی بهز و ترشی لاواز پیکاتو زورکانی سنگاندن با بیوینه باز بکنی دکری با من بیتوا پرسیار تیایی دا بابزنی پی اشنا بین زبزنی پرسیار شید چون تیاده تو وطمان چوار جور سنگاندن مانه یک سنگانی ترشی بهز و تفتی بهز دو سنگانی ترشی بهز و تفتی لاواز سه سنگانی ترشی لاواز و تفتی بهز چوار سنگانی ترشی لاواز و تفتی لاواز تی بینی لجورکانی سنگاندن اگر تفت بکریت نو ترش پی اش زیاده که واتا اگر هاتو تفتی اکمان کرده نو ترشی کوا باشه بلی پی اش زیاد دکا بلام اگر ترشی بکینه نو تفتی کوا پی اچ کم دکا بو چی ماموسا ای باشه تو گیراوشی ترشی تیه تفتید بو اضافه کردو گیراوکت برو تفتی تی چوا باله کوا تا بو یلین برو تفتی تیش بچه پی اچ زیاد بی اگر تفتی کده بی ترشی چی بو اضافه که گیراوکت برو ترشی تیه چیه بو یه برو ترشی تیش بچه پی اچ کم ده بی کوا تا بابین بمونه وینانه قصه لسر کن جور یکم من سنگان نیترشی بیز و تفتی بیز با دیاری کنی پنتی هاویزی جور سنگان نانه ناصروی یک بکرده که رنگ یکی لپیچ یکسان بحود داب گوره چون که خوی پیدا بگه خوی چی هاو کشه سیر که او وینی کوا همانه باشا لوینه که کوا کرفکه من دراواته دو شکانه بونیه اما یه چیانه بابا رنگی سور دیاری که این جوان تر دیاره اما یکیانه اوش اوی تریانه لوسط دوشکانه وکا باشا اگینی با استی پی اف اما ای پی اچ اما یعن استی پی اچ باشا استی پی اچ کل استی چنده حوت پی اچ مواتا ام خالی که وسطی مرگو تو پی دلم چی پنتی هاو هیزی پنتی هاو هیزی باشا پنت هاو هیزی کل استی چنده لاستی حوت یعنی پی اچ کت حوت اگر پی اچ کت حوت بی زوری گیراوه کت چیا هاو کشا کواته بوی دلین لیت سنگان نیترشی بیز و تفتی بهیس باشا لیره دا بابین قصه یش کش فیر بین هر لمویانیه اگر سیر کین بپی ام کیروی کوا همانا اها او کیروی کوا همانا پی اش برو زور بون چوایا برو کم بون اها لسفر و برز بوتا ورده ورده آست یه بوتا برو چوار ده زیادی کردو پیش برو چیا زور بون چوا که واتا لم حالتا که پیش زیادی کردو واتا چی واتا تفت کرا واتا ترشوا که واتا بوی دلین لم وینه ده هم تیبینیا لم زور سنگان نه تفت کرا واتا ترشوا چون که بهای پیش زیادی کردو با گوری کرفکا زوری سنگان نی دوم من اگر سیر کین کیروکا پیش همون شدک چیلی هاتوا کمی ها کیروکا لزور و آستی او تقریبا تو بله هشتو نویا اگر سی که کمترین آستی پیش چنده نزیک صفره پیش کمی کردو پیش کمی کردو اتا چی و اتا ترش کراو اتا ناو تفتوا باشا او تا تیبین یکن سی مانا لم زور سنگانا ترش کراو اتا تفتوا باشا یالا چن خالشکان اوی هیا دو اما یک اما جدو خو یک کیروکا یک شکان او درسته بلام دو خالی هیا وسطی اوه دی گینی با پی اش پی اش اکی چیا لها لخوار حوتوه که لوانه ایرس سی و چوار بی لخوار حوتوه یعنی چیا ترشا بوی جوری سنگان نکت چیا ترشی چی بهیزو تفتی چی لوازا جوری سیم من اگر سی کن پی اش هموشتی کرفکا
لخواره وبرو سر وچوا كواتا بي ايج زيادي كردوا تفرد كراواتا ناو ترشوا اقصيش بابزانين دكري بود بيتولم كيرفة دات كاملة مان راسا ترش كراواتا ناو تفتوا تفرد كراواتا ناو ترشوا باشا او دو خالش كانوا هي وسطكي سروي حوتا كسروي حوتا دلين تفتا واتا جيراوا كم زوري سنگاني تفتي بهزو ترشي لاوازا زوری تو ارم جو گوتمان دیاری ناکین شوازی پرسیار هات نوا سن پرسیار یکم بود روز کردی بابین باسیلیو کین پرسیار یکم کاملم خویانه د شیت پیک بیت ها هل جاردن ای بی سی دی پیک بیت لتاخ نو سنگان ک چماکی بم شواز بیت توله ر دادلی اما خالق مش خالق وسط کی ور دن کپنتی هاو یزید کات ام استم استج لا ها لحوت زیاترا کواتبو یدلین سی لبر کیر وک پی ایچ کی لحوز زیاتر به پیکر وکا باشا پندیاویز یکا بویل تفتی بیز و ترشی لاواز پیکات وکا واتا خوی کلب جیرم کوال تفتی بیز و ترشی لاواز پیکات بی ای خوی چی هاو کشا چوکا که یکا لتفتی چی بیز و ایز او فورکش لترشی جوی خوی چی چی هاو کشا که واتا راز نیا بی کی تفتی چی بیزا که او ایج ایف ایج ایف ترشی چی لاوازا که واتا اما تفتا خويا واتا تفتبوي اما راستا سي ترشا خويا رازنيا ديش خويا تشاو كيشا رازنيا كواتبوي غلام بي راستا بسياري دوم تماوي كردي سنغانديني 100 مليلتر لا جيراوي 0.01 مولر اتش بي ار لاقل 0.01 مولر ان اتش 3 كامل ماني بيش همش تك سيره كاين اتش بي ار ترشي شي تيا بهيزا و این اشتیتیه تفتیه چی لاوازه که واته لیره دا گیره آوکم ترشخویه که ترشخویه واته ابه چی بی پی ایچکی لخوار حود بی باشا وینه ای پی ایچکی لسروی حوتا بوی راز نیا وینه بی پی ایچکی لخوار حوتا دکری راز بی دکری راز بی وینه سی پی ایچکی لخوار حوتا دکری راز بی وینه دی پی ایچ اکی لعاستی حوتا رازنیه که واتا والام بی و سی ده بیه چیان بی بلان با اشتی کد ببیر بین موا سیری وینه کباب کین و پی ام وینه کوالی را باسمان کل سنگاندن اها ووت من اوی اضافه دکری چیا زندره و اوی لکبوی اضافه کراو چیا نزندره و که واتا ببزاین آیا قبارو خصی کم یان زندره و تابلین چی کراو تناو چیا و اما یان بو مانی غلا دکاتو پرسیارکا لا پرسیارکا اگر سی کین بپی وینکا لیر دا لوینی بی پی ایچ کمی کردو که پی ایچ کمی کردو واتا چی واتا ترش کراواتا ناو تفتو بلام لگیراوی سی پی ایچ زیادی کردو واتا تفت کراواتا ناو ترشو باشا چوم زین کاویانا بپی پرسیارکا یالا ایچ بی آر ترشا خستیکشو قبارکی زاندراو بلام این اشتری کتفتا بس خستی زندراو قباری نزندراو کواته لیره دا نزندراو که تفتکی و زندراو که ترشکیه اعادتا زندراو بو نزندراو اضافه دکره کواته ترش بو تفت اضافه کراو بوی ولام بی راستا اگه در با بویش سی راست نیا پرسیاری سیم لوینی رون کنوی دا کامل مان راست اگر سیر کین لم وینه دا اصلا پی ایش چیلی هاتو زیادی کردو پی کرو که پی ایش زیادی کردو واتا دا توانین بلین تفت کراو تناو ترشو واتا تفت زاندراو و ترشکا نزاندراو او قصه باب زاین باشا پی ایشم گورتره لحوت که پی ایشم گورتره لحوت دبی پی کات بیلی ترشی چی لاواز و تفتی چی بحیس ترشه چی لاواز و تفته چی بهز یالا باب زانین کامیان ترشه چی لاواز و تفته چی بهز ای ترشکت بهزا راز نیا بی ترشکت راز دا لاواز دکره راز به سی ترشکت بهزا ایش سیل راز نیا دی ترشکت لاواز دکره راز به انزا لیره دا چه کرابو ناو چه و تفت کرابو تا ناو ترشو واتا تفتک زاندراو واتا بخ او خستی کدراو یا او قباری کدراو انزال پرسی حسا پرسی حال بجار نکلی رده قبار دراو او قباری کدراو ده بهی تفتک به تفتک لگلی به ترشک لگلی نبه یا الله بی تفتک اها قبارکی لگل ترشک لگلی نیا که واتا والام بی راستا بالام لدی بو رازنی ها
تفتەکەی چی لەگەڵ نییە بەڵام ترشەکە خەباری لەگەڵە بۆیە ئەو لێرش بە تێبینی نووسیمە پرسیاری چوارەم ئەم چەماوەیە دەشێتی کام لەمانەی خوارەوە بێ جاری وا هەیە چەند شکانەوەیەک بوونی هەیە لە کێرڤێکە ئەگەر سەیری کەین لێرەدا دوو شکانەوە بوونی هەیە ئەمە وەسەتەکەی وەرگرە شکانەوەیەک ئەمەش وەسەتەکەی وەربگرە شکانەوەیەش کە دوو شکانەوە هەردوو شکانەوەکە لە خوار حەوتەوەیە واتە پێکاتوە لە ترشێکی بەهێز و تەفتێکی لاواز زۆری سەنگان نەکرد سەد لە سەد کەواتە بەس لەبەرەوەی دوو شکانەوەکە هەرچی لە ئاستی خوار حەوتەوەیە واتە ترشێکی بەهێزمان هەیە کە ترشە بەهێزەکە دەبێت بێت دوانە پرۆتۆنی بێ ئاگادار بە ئەنجا ئێشت و هەر شتێکە و ئێکسە ئێز ئۆ فۆڕە هەر شتێکەکەەوە بەهێز بێ لێرەدا ئەی ترشەکەت بەهێزە بەس تاک پرۆتۆنی ڕاز نییە بی ترشەکە لاوازە هەو نییە سی ترشەکە بەهێزە و دوانە پرۆتۆن و تفتەکەی لەگەڵ شێتی لاوازە بۆیە وەڵامی سی ڕاستە مۆلاریتی و سەنگاندن پرسیاری حسابی بابەتێکی زۆر گرنگە ساڵانە پرسیاری تیا دێتەوە لێرەدا وەک ناسانێک لە مۆلاریتی و سەنگاندن لە کردەی سەنگاندن ئەگەر خەستی یەکێک گیرراوەکان بە وردی زانراو بێ و دەتوانرێت خەستی گرایشتی پێ بدۆزێتەوە کە نەزانراوێ بەڵام بەمەرجێ قەبارەی کیمیاییانە هاوهێز پێوانەکراوێ گیراوەی پێوانەی پێناسەکەی چییە بریتیە لەو گیراوەی کە خەستیەکەی بە وردی زانراوە گیراوەی پێوانەی یعنی گیراوەی کە خەستیەکەی بە وردی زانراوە مادەی پێوانەی سەرەتایی چییە ئاوێتەیەکی ڕەقی خاوێن کراوە واتە ئاوێتەیەکی ڕەقی خاوێنە تا پلەیەکی بەرزواتە بەرگەی پلەی گرمی زۆر دەگرێت بۆ دڵنیابوون لە خەستی گیراوەی پێوانەی سەنگاندن هەنگاوەکانیشی کارکردنی بابەتی سەنگاندن بە دوو ڕێگەیە ڕێگای یەکەم بەم یاسایە کە بە چەند هەنگاوێک دەبێت بەڵام ڕێگای دووەم ئەتوانین ڕێگای یەکەم هەر بەکار نەهێنی ڕاستەوخۆ بەس ڕێگای دووەم بەکاربێنی کورت و پوخت و بۆ نووسینەکەی بۆ وزاریش هەڵبژاردنش ئەبێ باشە تێبینیەکە دەڵێن چی یاساکەی بریتیە لە چی مۆلەر جاران قەبارە جاران پرۆتۆن بۆ ترش مۆلەر جاران قەبارە جاران هایدرۆکسید بۆ تفت دەتوانێت لە جیاتی ئەو یاسانی سەر و ئەم یاسایە بەکاربێنێت بۆ دوزمێن خەستی نەزانراو لە خەستێکی زانراو واتە بابەتی سەنگاندن وەشیکارکردنی پرسیار بە یاسای ڕێگای دووەم دەکرێت قەبارە بە لەتر یان ملیتری بێ گرنگ نیە گۆڕینی ناگرنگی و یەکسان بن شیکارنی پرسیار بە یاسای ڕێگای دووەم پێویستە بە هاوکێشەی هاوسەنگکردن نابێت واتە نە هاوکێشە دروست دەکەی نە یەکەی قەبارە و شت دەگۆڕی بەس چییە مۆلەر جاران قەبارە جاران پرۆتۆن بۆچێ ئەوە بۆ ترش یەکسانە بە مۆلەر جاران قەبارە جاران هایدرۆکسید بۆچێ بۆ تفت فەرق ناکە حەزەکەی وا بنووسە مۆلەر جاران قەبارە جاران هایدرۆکسید بۆ تفت یەکسانە بە مۆلەر جاران قەبارە جاران پرۆتۆن بۆ ترش مامۆستا ئەم پرۆتۆن و هایدرۆکسیدە چییە ئێستا بەپێی پرسیار بۆت باسەکەم لە شێوگی ترش و تفتەکانەوە وەری دەگرین کە بابین پرسیار شیکار کەین خوێندکاری عزیز کاتێک پرسیارەکەت بۆ دێتەوە کە پرسیارێکی حسابی سەنگاندنە چی بکەم باشە مامۆستا چۆن بزانم پرسیارەکە پرسیارێکی سەنگاندنە یا لە پرسیارەکە دەڵێ سەنگاندنێک یا باس دەڵێ پنتی هاوهێزی باشە لە نێوان ترش و تفتێکایە عادەتەن سەیر بکە لە پرسیارەکە دەڵێ 20 میلیلیتر لە پۆینت هەم 20 میلیلیتر لە 5000 دەتوان سالب 3 مۆلەری NaOH کرایە 10 میلیلیتر HCl یعنی ئەگەر سەی کەین بەو شێوازە شیکاری بکە بنووسە NaOH چی دراوەتێ 20 میلیلیتر لەگەڵ چەند 5000 دەتوان سالب 3 مۆلەر کرایە ناو چی HCl HCl چی دراوە 10 میلیلیتر خەستی نەزانراو بۆ گەیشتنە پنتی هاوکێشبوون یا هاوهێزی مۆلاری گیراوی ترشەکە چەندە واتە مۆلاری ئێرە دیار نییە بە ئێکس دایدنەی دەنووسی مۆلاری گرنگ نییە باشە واتە لێرەدا ئەگەر سەیر بکەین کە پرسیارەکە لە نێوان ترش و تفتێکە عادەتەن ئەگەر ترش و تفتەکەت زانراو بوو لەم چوار شتە 1 2 3 4 یەکیان نەزانراوە بێ زا چ خەستی بێ چ قەبارەی هەرچیشیان بێ فەرقی نیە ئەی چۆن شیکاری کەم مامۆستا یەکسە بڵێ مۆلەر قەبارە ئەها لێرە لە بۆری تفتم داناوە لای چەب بنووسە ئەو ئێچ بۆچێ بۆ تفت یەکسانە
مولر قباره پروتون بوچه بوترش مولر تفتکل پرسیار دراو چند پنجرانی دتوان سالب سه مولر انجا جارم قباره که چند 20 ملی لیتر بلام آگا دار با لپرسیار که قبارت داداتی پیویستا هر دوشی بملی لیتر یا هر چون بلی در بیل پیویستا لیکچون بوی کرد بنو زاران ای او ایش چند چند او ایش لشوگی تفتک ده هیا یک زاران یک سانه مولی لیتر شکر نزاند راو با یک زدائی دنیم زاران قباره که ده ملی لیتر چند پروتون لیتر شکر ده هیا و تا چند هیدروزین لشوگی تشکر هیا یک زادیم سیر که ملی لیتر و ملی لیتر کرتا بیتا و باشا باز مولر دمینه تا و کوا دبیتا یکی نزان دراو که بویلو و دلم اکس یک سانا پین زاران دتوان سال سه و زاران بیست و زاران یک اوی لگل اکس اسیت جیره و دا بشیده زاران یک کواتا به های اکس که با من داره چه ابیت یک زارانی دتوانی سالب دو مولر اما خستی چه یه؟ خستی اش سیالا که لپسیاره که دوائی کرده و شوازه دوزینو پرسی نمونه سه بشش لسنگان نگ 27.4 ملی لیتر لچند لپوین او 154 مولری بی او ایج بایت یک سر بونسه بی ای او ایج بایتو باشه چی دراواته 27.4 ملی لیتر لگل 0.054 مولر اکره ناو 20 ملی لیتر گیراو اش سیال 20 ملی لیتر خستی نزاند راو با گیش نپنتی هاوی زی مولر گیراوی ترشکه چنده خستی اوه مرزی نیه ایلا خستی ترش دیار نبیده کره خستی تفت دیار نبیده و دونیو صدفو های کردو خستی ترش دیار نبیده باشه مولر قباره هایدروکسید یک سانه مولر قباره پروتون اما یاسایه که بم یاسایه شکار یکی مولر واتا خستی تفتک دراو بله پویند او 154 باشه مولر قباره که چنده 27.4 ملی لیتر زران چند هایدروکسید لشو گی تفتک ده هیا دو یک سانه مولری تر شکه چنده یک سانه زندره و قباره که چنده 20 ملی لیتر چند پروتون لشو گی تر شکه هیا یک ملی لیتر و ملی لیتر کرته بیتا و که وقت دلین یک زیک سانه پوین او 154 زرانی 27.4 زرانی دو دا بشی اویل اگر اساسیت جرو 20 زرانی یک که وقت اکز به حاکی دکاتا 4.22 زارانی دتوان سالب دو مولر خستی ایش سیال من بوده رچه راهنانی کار پیکری پر او پسیاره باشی کار کن گیراوی ترشی سرکا خستی اکی اون دا مولر و اون دا قباره واتم زاره خستی ترش دراو سی ایش سری سی او او ایش خستیکی پوینت 83 مولره و قبارکی 20 ملی لیتره لگل گیراوی چه این ای او ایچ تیکل کرم لسنگان نگده بسنگه نگده خستیکی چنده پوینت 519 مولر هیچه این ای او ایچه پوینت 519 مولر ای قباره او این ای او ایچه چنده که واتلیره ده قبارکت یک سانه با پرسیار مولر قباره پروتونی ترش مولر قباره هایدروکسیدی تفت انزا دین مولری ترشک دراو پویند 83 قباره که 20 ملی لیتر پروتونه که یک هایدروزینی هی که آواندنده که مولری تفته که پویند 519 قباره که دیار نیا به اکس دایدنین هایدروکسید جیکا کواته یک زیک سانه پویند 83 زرانی 20 زران یک دابش پویند 519 زران یک انجامه که دکاته
31.98 مللیلتر. ئەو جو پرسیارە. فکری تری جیاواز لەسەر ئەم بابەتە شیکار بکەین. ئەگەر سەیرکەین با لێرەوە بیرت بێنمەوە، ئێمە ئەگەر شێوگی ترش و شێوگی تفت زانراو بوو، باشە لە قەبارە و مۆلەر یەکێک بزر بوو بەم شێوازە شیکاری دەکەی. بەڵام دەکرێ لە پرسیار ترش تفت، باشە دەکرێ لە پرسیار مۆلەر قەبارە مۆلەر قەبارە دەکرێ لە پرسیار مۆلەر و قەباری هەر یەکەیان بدا شێوگی ترشەکە یا شێوگی تفتەکە یەکیان دیار نەبێ. کەواتە چۆن شیکاری دەکەین وەگەم پرسیارە کەوا باسی لێوە دەکەین ئێستا. هەر کاتێک لە پرسیار شێوگی ترشێک یا شێوگی تفتێک دیار نەبوو یان داوای ژمارەی پرۆتۆنی ترشە یا داوای ژمارەی هایدرۆکسیدی تفتی کردبوو، چۆن شیکاری کەین؟ بەپێی ئەم پرسیارە سەیر بکە. پرسیاری یەکەم، 48 میلیلیتر گیراوەی 0.02 مۆلەری بی ئەی ئۆ ئێچ بایت و یەکسەر بڵێ بی ئەی ئۆ ئێچ بایت و 48 میلیلیتر دراوە لە گیراوەی تفتە هایدرۆکسیدی باریۆم و هەروە 0.02 مۆلەرش دراوە. ئێکرایە ناو 80 میلیلیتر گیراوەی 0.08 مۆلەری ترشێک، ئەی شێوگی ترشەکەت ئەمجارە نەدراوە تێ لەم پرسیارە. بەڵام لە پرسیارەکە قەبارەی ترشەکە دراوە کە 80 میلیلیترە و هەروەها خەستیەکەشی دراوە 0.08 مۆلەرە. کەواتە لەم شێوازە پرسیارە ڕاستەوخۆ یاساکە بنووسە مۆلەر قەبارە هایدرۆکسیدی تفتەکە یەکسانە مۆلەر قەبارە پرۆتۆنی ترشەکە. لەم شێوازە پرسیارە چ شێوگی ترشەیەک بزر بوو؟ باشە چ داوای پرۆتۆنەها لە پرسیار؟ شێوگی ترش یەکسانە بەچی؟ دوو ژمارەی پرۆتۆنی ترش چەندە؟ هەرچیەکیان بوو دەبێت بڕۆی چ بکەی؟ پرۆتۆنی پرۆتۆنەکە بدۆزیەوە بە نەزانراو داینی بە ئێکس دای بنی. باشە ئاگاداری ئەم حاڵەتەوە. ئەگەر بۆ تفتش بوو هایدرۆکسیدەکە، باشە لە تفتەکە مۆلەرەکەی دراوە پێمان 0.02 مۆلەرە، قەبارەکەشی 48 میلیلیترە، هایدرۆکسیدەکەش چەندە؟ دووە. مۆلەری ترشەکە 0.08 مۆلەرە، قەبارەکەی 80 میلیلیترە، ژمارەی پرۆتۆن بە ئێکس دادەنێم. ئەگەر سەیر بکەین مۆلەر و مۆلەر پێکەوە کورتە بنەوە، میلیلیتر و میلیلیتر پێکەوە کورتە بنەوە، کەواتە هیچ یەکەیەک نامێنێتەوە چونکە ژمارەی پرۆتۆن یا خۆ ژمارەی هایدرۆکسید بێ یەکەیە. باشە لێرەدا ئەگەر سەیر بکەین دەڵێن چی؟ ئێکس یەکسانە ئەوەی لایەکەی ئەو لای لەگەڵ ئێکس نیا چێتە سەرەوە 0.02 جارانی 48 و جارانی 2 لەسەر 0.08 جاران 80 بەهاکەی دەکاتە 3. کەواتە ئەگەر لە پرسیار وتی ژمارەی پرۆتۆنەکانی ترش چەندە؟ بڵێ 3. ئایاش ئەوەتە پرسیارەکە کروتم دوو پرسیار، یەک دوو یەکەم ئایا ژمارەی پرۆتۆنەکانی ترشەکە چەندە؟ ئەڵێی وەڵام 3. یان تۆ ئایا ترشەکە دەشێ کام لەمانەوە بێ؟ دەبێت تۆ شێوگی ترشێک هەڵبژێری کەوا 3 پرۆتۆن لە پێکاتەکەیدا هەبێ، ئەوە وەڵام H3PO4 ڕاستە. فکریشی تری پرسیار، ئەگەر هاتو لە پرسیار بەدیلی ئەوەی کەوا مۆلەر و قەبارەت داتێ لە نێوان ترشێت بدێ، ئێمە ئەگەر سەیر بکەینەها مۆلەر قەبارە بۆ نمونە پرۆتۆن یەکسانە بە مۆلەر قەبارە هایدرۆکسید، باشە لەم حاڵەتە یاسایەکمان هەیە مۆلاری یەکسانە بە چی؟ مۆڵ لەسەر قەبارە. کەواتە و یاسای ئەتوانین چی لێ بکەین؟ بڵین مۆڵ یەکسانە بە مۆلاری جاران قەبارە. واتە لە پرسیار لە زیاتی مۆلاری و قەبارە مۆڵ یەکسانە بە مۆڵ بدا، کەواتە یاساکە چی لێ دێ؟ لە زیاتی مۆلاری و قەبارە دەتوانین بڵین مۆڵ جاران پرۆتۆن یەکسانە مۆڵ جاران هایدرۆکسید، کەواتە یاساکەمان بەم شێوازەی لێ دێ مۆڵ پرۆتۆن یەکسانە بە مۆڵ هایدرۆکسید. باشە وەگەم یاسای کە لەسەرەوە نووسراوە، هەر کاتێ لە پرسیار بەدیلی مۆلاری و قەبارە مۆڵ دراوە بۆ ترش و تفت دەتوانین ڕاستەوخۆ
پرسیارەکە لە نێوان ترش و دفتەکە مۆڵ بۆ مۆڵ بوو دەتوانین یەکسەر ئەم یاسایە کورتکەوە بۆ شێوازە بەکاری بێنی سەی وەگەم نمونەی چوارە لە پۆین چوار مۆڵ ئێن و ئێش بنووسە ئێن ئەی ئۆ ئێش چەندراوە پۆین چوار مۆڵ باشە و ژمارەی مۆڵی ئێش توێ زۆفۆر لە کردی سەنگاندن چەندە یانی شێوگی ترشەکە چێ ئێش توێ زۆفۆر چەند داوای چ لێەکە مۆڵەکەی لێەکە یانی ئەگەر مۆڵی یەکێکی ئیندا لە ترشتەکە مۆڵی ئیتری داوا کریکسە بنووسە مۆڵ هایدرۆکسید یەکسانە بە مۆڵ پرۆتۆن باشە مۆڵی ئێن و ئێش دراوە تێ چەندە پۆین چوارە هایدرۆکسیدەکە لە ئێن و ئێش چەندە یەکە مۆڵی ئەمە داوا کراوە بە ئێکس دایدنێن پرۆتۆنەکەشی چەندە دووە کەواتە ئێکس یەکسانە بە پۆین چوار دابەشی دوو وەڵامەکەی دەکاتە چەند پۆین دوو مۆڵ ئەوەش داوا کراوەکە دەشکرێت لە پرسیار لە یەکێکیان لە نێوان ترش و تفتەکە گریمان ئەمەیان بەس مۆڵی دابێ بەڵام ئەمەیان مۆلەر و قەباری دابێ ئاساییە پرسیاری پێنجەم لە پۆین دوو مۆلەر و دوو لیتری ئێن و ئێشدا ئێن ئەی ئۆ ئێچ پۆین دوو مۆلەرە و قەبارەکەشی دوو لیترە ژمارەی مۆڵی ئێش تو ئێز ئۆ فۆر چەندە ئێش تو ئێز ئۆ فۆر باشە مۆڵەکەی چەندە داوای مۆڵەکەی لێکردوین لەم پرسیارە کەواتە ئەگەر بتەوێت شیکاری کەی لێرەدا دەڵێ چی مۆلەر قەبارە هایدرۆکسید یەکسانە مۆڵ ژمارەی پرۆتۆن بۆم یەکسەر یاساکە وارکە یان دەتوانی ئەو مۆلەر و قەبارەیە بڕۆی بگۆڕی بۆ مۆڵ ئەنجا بلەی مۆڵ هایدرۆکسید یەکسانە بە مۆڵ پرۆتۆن فەرقی نییە باشە مۆلەرەکەت دراوەتمان چەندە پۆین دوو باشە پۆین دوو قەبارەکە دراوە چەندە دووە هایدرۆکسید چەندە یەکە مۆڵی ئەمە داواکراوە پرۆتۆنەکەشی دووە کەواتە دەتوانین بڵین ئێکس یەکسانە بە دوو جاران پۆین دوو پۆین چوارەکە دابەشی دوو یەکسانە بە پۆین دوو مۆڵ